بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵ بەڕێز دکتۆر عادل باخوان تاوتوێی کۆمەڵێک پرسی گرنگ تایبەت بە پرسی کشانەوەی هێزەکانی ئەمریکا و استراتیجیەتی ئەمریکا لە ناوچەکە و بۆچی ئەمریکا پشتگیری دیکتاتۆرەکان دەکات و باز لە پێکهێنانی حکومەتی نوێی عێراقیش دەکەین کاک دکتۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان کە لە پاریسەوە لەگەڵمانی سوپاسی ئامادەبوونتان دەکەین ئەگەر سەرتا لەوە دەست پێ بکەین بەنسبەت کۆتایی هاتنی ئەرکی هێزە شەڕکەرەکانی ئەمریکا ئایا تەنە ئەرکیان کۆتاییاتەوە گۆڕاوە بۆ مەشق و ڕاهێنە یاخود بە فیعلی هێزە شەڕکەرەکان لە عێراق کشاونەتەوە سوپاس بۆ بەڕێستان کاک حەکیم ڕاستێکی ئەوەی کە ئێستا ڕوودەدات لە عێراقا بە تایبەتی ئەوەی کە ناونراوە پرۆسێسی پاشەکشەکردنی هێزە قیتالیەکانی ئەمریکا لە ڕاستیا هیچ نییە دیارییەک نەبێت کە واشنگتن ئەیبەخشێت بە کازم بۆ چونکە لە کۆتایی ١٧ ئەوەندەی من دەرگاریم هەبێت و سەرەتای ١٨ تا ئێستا هیچ سەربازێکی ئەمریکی بەشدار جەنگی نەکردووە لە عێراق ڕاستەوخۆ نەناڕاستەوخۆ ئەوەی کە ئەمریکیەکان بە عێراقیەکانیان کردووە بریتی بووە لە پشتیوانی ڕادار بریتی بووە لە پشتیوانی هەواڵگری و بریتی بووە لە پشتیوانی چەکپێبەخشین و لە هەندێک هەلومە جیشا یارمەتی مادی لەوە زیاتر هیچ شتێکی تریان لە ٢٠١٨ بۆ ئەمڕۆ بۆ عێراقیەکان و بۆ کوردستانیش نەکردووە بەڵام ئەوەی کە ئێستا لە گەڵاڵەنامەکە ئیمزا کراوە واژو کراوە ئەوە دیارییەکە کە واشنگتن ئەیبەخشێت بە مستەفا کازمی بۆ چونکە مستەفا کازمی ئێستا لە هەموو کاتێک زیاتر پێویستی بەوە هەیە کە ئەو کارتە بەکاربێنێت لە بەرامبەری ئەدڤێرسێر و ڕکابەرەکانیا بەتایبەتی ئەو هێزانەی کە بە پرۆ ئێرانیەکان بەناوبانگن لە عێراق بەس کاک تۆر یعنی پێدوایە هیچ هێزێکی ئەمریکی نەکشاوەتەوە ئەوەی کە دەڵێن ژمارەیان ٢٥٠٠ سەرباز یاخود ئەوەی کە دەڵێن بڵێن ئەرکەکان گۆڕاوە بۆ مەشق ڕاوێژکاری زانیاری هەواڵگیری یاخود چۆڵکردنی بنکەکان ئەوە ڕووی نەداوە ئەزانی شوان ئەوە ناکرێت ڕوو بدات ئەوە ناکرێت ڕوو بدات ڕەنگە لە ڕووی نمایشەوە چەند سەربازێکی ئەمریکی بۆ قەنەعەت پێکردن و فێڵکردن لە ڕای گشتی ئەوە ڕوو بدات بەڵام لە ڕاستی وەکو عەرزت ئەکەم لە ٢٠١٨ لە ژەنیوەری ٢٠١٨ تا ئێستا بە فیعلی بە پراکتیکی لەسەر ئاستی پراکتیکی هێزەکانی ئەمریکا لە عێراق مهمەی خۆیان گۆڕیوە بەڵام ئەگەر ڕاستی شت بێت خۆی ئەم پرۆسێسە لە ٢٠١١ دەستی پێکرد لە ٢٠١١ لەگەڵ باراک ئۆباما کە ئەمریکا ئەوەی بە فەرەنسی پێوترێت دێزەنگاژمۆ بە ئینگلیزی پێوترێت دیس ئەنگاژمان یانی چی یانی چوونە دەرەوە لە بەرپرسیارەتی لە بەرامبەری عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاستە لەسەر ئاستی سەربازی دەستی پێکردبوو خۆتەزانی باراک ئۆباما ١٤٠٠٠ سەربازی ئەمریکای کشاندەوە لە عێراق و ئەوەی کە وای کرد بە شێوەیەکی کاتی ئەمانە بێنەوە بۆ عێراق ئەو حاڵەتە ئیستیسنائیەی داعش بوو کە لە عێراقا دروستی کردبوو وانە لەسەر داوای حکومەتی عێراقی ئەمریکیەکان گەڕانەوە بۆ عێراق هەتا وەکو ٢٠١٨ لە ٢٠١٨ ئەمریکا بە مطلەقی باوەڕی بەوە نەماوە هیچ سەربازێکی خۆی بنێرێتە هیچ جەنگێک لە جەنگە عێراقیەکانەوە بۆ ئەوەی بکوشتێت بەڵام ئەوەی کە ئەیکات هەر ئەوەیە کە ئێستا لە گەڵاڵەنامەکە ڕێککەوتنی لەسەر کراوە لەبەرەوە ئەگەر ئێمە چاوەڕوانی ئەوە بین کە ئەمریکا سەر لە نوێ سەربازی خۆی بنێرێتەوە بۆ عێراق بۆ جەنگ نایکات ئەگەر چاوەڕوانی ئەوەش بین کە ئەمریکا ئەو سەربازانەی کە هەیەتی لە عێراق بیان کشێنێتەوە ئەوەشیان ناکات ئەی وەکو ئاسمانی عێراق یعنی ئاسمانی عێراق هەر لای ئەمریکیەکان دەبێت بە پێوی ئیتفاقە ستراتیجیەی کە کراوە لە مستەفا کازمیش لە مانگی تەموز لەگەڵ بایدن کۆبۆ لەگەڵ جۆ بایدن ئاسمانی عێراق بەرزکێوە دەبێت و سەبارەت بە سنوردارکردنی بڵێن چالاکیە سەربازیەکانیش وەکو گورزی ئاسمانی دژی داعش چونکە لەم ساڵەدا زۆر کەم بووە لە ٢٠٢١ دووشت لە دەستی ئەمریکا ئەمێنێتەوە یەکەم ئاسمانی عێراق دووهەم سیستەمی ئابووری عێراق ئەمریکا ئەو دوو شتە تەسلیم نە تەسلیمی کازمی ئەکا نە تەسلیمی حکومەتی داهاتووی ئەکات یەکەم ئاسمانی عێراق بۆ چونکە کۆی ئەو ڕادارانەی کە ئاسمانی عێراق کۆنترۆڵ ئەکەن
لدستی ئەمریکان لدستی ئەمریکا بوون لە 2003 و ئێستش لدستی ئەمریکا و لدهاتوشە هەر لدستی ئەمریکا ئەمێنن بۆ چونکە کۆی ڕادارەکان ئەمریکین و کۆی ئەو سیستمی کە ڕادارەکانی پێ ئەبرێ بەڕێوە هەر ئەمریکین بە ئاسانی ئەمریکا نە ڕادارەکانی تەسلیمی عێراقەکات نە سیستمەکەشی تەسلیمی عێراقەکات بۆ چونکە ئەمریکا تەواو وشارە بەوەی کە ئەو هێزانەی بە فیعلی کە ئێستا عێراقیان کۆنترۆڵ کردووە هێزە پرۆ ئۆکسیدانتال یعنی پرۆ ڕۆژئاوایەکان بەگشتی و ئەمریکیەکان بەتایبەتی نین ئەو هێزانە نین کە بڕیارە لە بینی دوو کەوانەیە پێیان ئەوترێ هێزی دیموکرات خواز و هێزی بابڵێن لیبراڵەکانی عێراق نە ئەوانە نین ئەوانەی کە بە فیعلی عێراقیان ئێستا کۆنترۆڵ کردووە هەموو ئەو هێزانەن کە لە کۆماری ئیسلامی ئێرانەوە نزیکن لەبەر ئەوە ئەو وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ناتوانێت متمانە بە دەوڵەتێکی کۆنترۆڵ کراو بکا لەلایەن هێزە پرۆ ئێرانیەکانەوە بۆ ئەوەی سیستمی ڕاداریان باتەوە خاڵی یەکەم خاڵی دووەمیش هەموومان چاک ئەزانین کە بانقی فیدرال بانقی خەزێنەی فیدرالی عێراق لە بەغا نییە بەڵکو لە نیویۆرکە و لە نیویۆرکەوە هەموومانێک ئەو بودجەیە دێتەوە بۆ دەوڵەتی عراقی بۆ ئەوەی دابەش بکرێت بەسەر سێکتەرە جیاکانی دەوڵەتی عراقیە بە هەرێمی کوردستانیشەوە ئەو هەر لحظەیەک ئەمریکا ویستی ئەتوانێت بە بڕیارێکی یاسایی یا بە بڕیارێکی سیاسی ئەو بودجێش بگرێتەوە واتە هەردوو سیستمەکە هەم سیستمی عراق لە دەستی ئەمریکایە تا ئەم چرکەساتەش کە پێکەوە خساکن بەس دکتۆر ئەوەی ڕوودەداتیە چونکە ئێستا ئەمڕۆژ مستەفا کازمی قسەی کردبوو دەڵێ هیچ سەربازێکی هاوپەیمانە وەکو شەڕکەر لە عێراق نەماو ئەو ئیتفاقە ستراتیجیکە کراوە یعنی ئەمریکا چی ڕوودەدا بڵێن لە 2021 کە ئەمریکا چی هەبوو لە 2022 لە عێراق چی لە دەستدەدا چی دەکا بڵێن سیرکە نەک بە تەنها ئەمریکا ئەمریکا و وڵاتانی یەکێتی ئەوروپاش سەر لە نوێ کۆمەڵێک هەڵەی 2018 دووبارە ئەکەنەوە خۆ دەزانی 2018 لە عێراقیشە هەڵبژاردن ڕوویدا من پرسیار لە جەناب دەکەم ئەمریکا چەند ملیۆن دۆلاری سەرف کرد بۆ ئەوەی حەیدەر عەبادی ببێتەوە بەسەر وەزیرە یەکێتی ئەوروپا وڵاتانی یەکێتی ئەوروپا چەند ملیۆن دۆلاریان سەرف نەکرد بۆ ئەوەی عەبادی بێتەوە بە سەرۆک وەزیرانی عێراق و هەروەها عەرەبی سعودیە و ئیمارات و وڵاتەکانی تریش و چ وڵاتێک مابوو لە سیستمی ئەنتەرناسیۆنال پاڵەپەستۆی خۆی و فشاری خۆی نەخاتە سەر هەرێمی کوردستان بۆ ئەوەی سەرەڕای دیمەنی ڕیفراندۆم و سەرەڕای ئەو سیستمی هەڵس و کەوتانەی کە عەبادی لەگەڵ کوردا کردی بەتایبەتی لە ناوچە جێناکۆکەکان سەرەڕای ئەوەش ئەو وڵاتانە هەمووی یەکێتی ئەوروپا و ئەمریکا فشاریان نەخستە سەر کورد بۆ ئەوەی دعمی عەبادی بکەن بۆ ئەوەی سەر لە نوێ بێتەوە بە مەبەستمەوەی بەڵام لەگەڵ هەموو ئەوەشا کێڵگەی سیاسی عێراق مەحکومە بە کۆمەڵێک گرەوی ناوخۆیی گرۆوی لۆکاڵی گرەوی نیشتمانی مەحکومە بە کۆمەڵێک ستراتیژێتی نیشتمانی و لە کۆتاییە ئەمانەش بەشداری ڕاستەوخۆ ئەکەن لە دەستنیشانکردنی سەرۆک وەزیرانی داهاتوو بۆیە ئەو هەڵانەی کە لە 2018 کردیان ئێستاش سەر لە نوێ خەریکن لەگەڵ مستەفا کازمیە ئەیکەنەوە ئەمریکا و ئەوروپا تەواو وشارە بەوەی کە هەروەکو عەبادی حزبی سیاسی نەبوو کازمیش نیەتی هەروەکو عەبادی قاعدەی جەماوەری نەبوو کازمیش نیەتی هەروەکو عەبادی ئەندامی پەرلەمانی نەبوو لیستی پەرلەمانی نەبوو کازمیش نیەتی هەروەکو عەبادی مێژووی لەناو کێڵگەی سیاسی عێراقیە نەبوو یعنی بێ ئەسڵ و فەسڵە لەو ڕۆوە کازمیش نیەتی لەگەڵ هەموو ئەوەشا چۆن پشتیوانی عەبادیان کرد لە 2018 و شکستی هێنا ئاواش خەریکی ئینتاشکردنەوەی هەمان هەڵن لەگەڵ کازمیەکەمەوە کاک حەکیم هەمووی ئەوەی کە ئێستا یەکەن جگە لە شانۆگەریەکی سەرنەکەوتووی فاشل هیچ شتێکی تر نیە بەو مانایی کە ئەو گەڵاڵەنامەی کە واژوو کراوە لە نێوان کۆشکی سپی و بەغایە جگە لە کۆمەڵێک وێنا جگە لە کۆمەڵێک کارتی فشار کە ئەدرێ بە کازمی بۆ ئەوەی لە بەرامبەر بەرامبەرەکان یا بەکاری بێنێ بەرامبەرە شیعەکان بەرامبەرە کوردەکان بەرامبەرە سونەکان ئەوانەی کە وەکو ئەدڤێرسێر و حەریف و ڕکابەر تەماشاگرێ جگە لەوە هیچ شتێکی تر نیە باشە بەس ئەمە لە پێناو چیە بۆ کازمی لە پێناوی چیدایە لە پێناوی ئەوەی کە ئێستا تەماشاکەی هەر وڵاتێک کۆمەڵی ئەکتەری خۆی هەیە کۆمەڵێک ئەکتەری خۆی هەیە لە ئێران ئەکتەری خۆی هەیە عەرەبی سعودی ئەکتەری خۆی هەیە ئیمارات ئەکتەری خۆی هەیە یەکێتی ئەوروپا و ئەمریکاش ئەکتەری خۆیان هەیە
جۆرێک لە ڕێکەوتن هەیە جۆرێک لە ڕێکەوتن هەیە لە نێوان وڵاتانی عەرەبی و تورکیا و وڵاتانی یەکێتی ئەوروپا و ئەمریکا لەسەر کازمی ئەم ڕێکەوتنە بریتێ لە چی بریتێ لەوەی کە کازمی وەڵامی لایەنی حەرەکەمی داواکاریەکانی ئەمریکا و یەکێتی ئەوروپا و وڵاتانی عەرەبی ئەداتەوە لە بەرامبەری ئێرانە ئەمە وێنەیەکە بۆ کازمی دروست کراوە بەڵام ئایا ئەم وێنەی کازمی ئەم وێنەیەی کازمی وێنەیەکی کۆنکرێتیە وێنەیەکی حەقیقیە وێنەیەکە لەگەڵ واقیعە ڕێک ئەبێتەوە نەخێر من ئەتوانم یەک نمونەت بەمێ ئەو ڕێکەوتنەی کە مستەفا کازمی کردوێتی لەگەڵ سەرۆک ڕەئیسیە سەرۆک کۆماری کۆماری ئیسلامی ئێران هیچ سەرۆک وەزیرانێکی عێراق جورئەتی نەکردووە بیکا بۆ نمونە نمونەیەک دەدەمێ ئەو 8 ملیارد دۆلارەی کە قەرزی ئێرانیە کە لەسەر عێراقە کە پارەی ئەلکتریسیتی و گاز و شتەکانی ترە و کۆماری ئیسلامی ئێران چەند ساڵێکە داوای ئەکا لە سەرۆک وەزیران لە دوای سەرۆک وەزیرانەوە و هیچ سەرۆک وەزیرانێک جورئەتی ئەوەی نەکردووە کە التزام بکا بەوەی کە بیداتەوە کازمی کردوێتی و ئەو هەوڵانەی کە کازمی یاوێتی بۆ ئیندیماجکردنی هەشتی شەعبی بە دەوڵەتی عێراقی هیچ سەرۆک وەزیرانێکی تر نەیکردووە بە عادل عەبدولمەهدیشەوە و ئەو خزمەتەی کە مستەفا کازمی ئەیکات بە بەرژەوەندەکانی کۆماری ئیسلامی ئێران لە عێراقە هیچ سەرۆک وەزیرانێکی تریش نەیکردووە و هەر ئەوەشە وای کردووە کە کۆماری ئیسلامی ئێران ڤیتۆی نەبێت لەسەر کازمی ئەگەر ڤیتۆی لەسەر هەر کەسێکی تر هەبێت بە عەبادیشەوە تەنانەت لەسەر کازمیش نیە بۆیە من لە چەندین کۆنفرانسا وتوومە ئەم خەیاڵدانە ئەم ئایدیال تیپەی کە بۆ کازمی دروستکراوە ئایدیال تیپێکە چەند ئەوەی عەبادی هەڵەبوو ئەمەی تریشانەوە نەهەڵەیە بەس دکتۆر دەکرێت پێم بڵێ یعنی دوای ئەو ئیتفاقی کە کراوە بە حیسابی ئیتفاقی ستراتیجی عێراق و ئەمریکی چی ڕوو دەدات لە ئەرکی ئەمریکا بۆ نمونە ئەوەرکەی کە پێش 2022 هەبوو دوای 2022 ئەمریکا ڕۆڵی چی بەسەر دەدات هیچ چی ڕوو دەدات هیچ شتێک ڕوو نادات هیچ گۆڕانکاریەک ناکرێ سبەینێ دوو سبەی سێ سبەی کە ئێمە ڕۆینە ساڵی نوێەوە وانە لە ساڵ ئەوەی کە لە 2018 ڕوویاوە ئەسڵەن ئەوەی لە نێوان 2011 بۆ 2014 ڕوویە و دواتر لە 2018 بۆ 2021 ڕوویداوە هەمان پرۆسس بەردەوام ئەبێتەوە هیچ گۆڕانکاریەک نابێ سبەینەی ساڵی نوێ جیاواز نابێ لە دوێنەی 2021 بە پێچەوانەوە ئەمە ڕەنگە هینێک ببێت یعنی با بڵێن دۆخێکی کە بێنێتە ئاراوە بۆ ئەوەی کە ئەمریکا کردوێتی لە نێوان 2018 تا 2021 بە چڕتر و بە فراوانتر بیکا بەپێ ئەوەی کە لە سبەینێ بەولاوە وەرەقەیەکی فەرمی یاساییشی لەبەردەستا ئابێت کە هەوڵەکانی چڕتر و فراوانتر بکا بەمانای چی بەمانای ئەوەی کە ئاسمانی عراق هەن لە ژێردەستی ئەمریکا بێ سیستمی ئابووری هەن لە ژێردەستی عراق ئەمریکا بێ و ناردنی چەک بۆ هێز عێراقەکان بە هێزی پێشمەرگەشەوە ئەمریکا هەر بەردەوام بێ لەسەری هاریکاری لە بواری هەواڵگریە هەر بەردەوام بێ لە نێوان هەردوو دەوڵەتەکە بەڵام ئەم جارە ئەو چوارچێوە ڕێکەوتنشی ئەبێت و دوایی هیچ یەکێک لە هێزەکان ناتوانن بەرەنگاری بکەنەوە ئەگەر تا پێش سیوێکی مانگ جۆرێک لە جۆرەکان ناڕزایی هەبوو بێ لە ناو هێزە شیعە پرۆ ئێرانیەکانە ئەوە لە سیوێکی مانگ بەولاواتە لە سبەینێ بەولاوە ئەو ناڕازاییەش نامێنێ بۆ چونکە چوارچێوەیەکی دەوڵەتی ئەدرێت چاودێریش پێشبینی ئەوە دەکەن کە ئەگەر ئەمریکا بڵێن هەر بمێنێتەوە دووبارە ئەو گروپە چەکدارانە هێرش بکەن و دووبارە هێرشی درۆنەکان بۆ سەر بنکەکانی ئەمریکا لە ناوچە جیاوازەکان دەست پێ بکاتەوە ئەگەر یەکی ئەوە بڵێن پێشبینی دەکرێت ئەو ئەگەرە لێرەیە حەتاوەکو ئەوەی کە نەزانین لە ڤێنا چی ڕوودەدا واتە هێرشی درۆنەکان بەردەوام ئەمێننەوە کاتی فشاری میلیشیاکان هێزە میلیشیاییەکان لەسەر قاعیدەی حەریر و عەینی ئەسەد و سەفارەتی فەرەنسا لە ناوچەی ساوز و قونسولەی فەرەنسا لە هەولێر هەر بەردەوام ئەبێت تاوەکو ئێمە دەرەنجامێکمان لە ڤێنا دەست نەکەوێت ئەوەی کە لە ڤێنا ڕوو ئەدا ئاراستەکانی لە عێراق ئەگۆڕێت ئەگەر بێت و لە ڤێنا بگەینە دەرەنجامێک بێگومان ئەو هێرشانە بە جۆرێک لە جۆرەکان ئارام ئەبنەوە ئەڕۆنەوە ناو چوارچێوەیەکی داخراو هەتا ئەو چرکەساتەی کە ڕێکەوتنی نێوان ئەمریکا و ئێران تێک ئەشێتەوە
بەڵام ئەگەر بێت و ئەو ڕێکەوتنای لە ڤێنان ئێران و ئەمریکا نەگەن ڕێکەوتنێک بە دڵنیاییەوە ژمارەی هێرشەکانی درۆن و ژمارەی پەلامەردانەکان و تەنانەت ژمارەی ئاستی ببوورە ئاستی بڵاوکردنەوەی زەبر و زەنگی میلیشیاوی لە عێراقا بە شێوەیەکی وەحشیگەرانە فراوانتر ئەبێت. باشە، یعنی پێیوەستە بە و گفتوگویانی کە لە نێوان ئێران و وڵاتانی پێنج زایدیەکەوەیە سەبارەت بە ڕێکەوتنی ئەتۆمی ئەو دەستپێنەکردنەوەی درۆنەکان بە دڵنیاییەوە ئەوەی کە لە ڤێنا ڕوو ئەدات بە تەنها ڕێکەوتن نیە، خۆک خۆی دوو شت هەیە کە ئێمە زۆر گرنگە لێی تێبگەین. ئەو شتانەی کە لەم دیوی پەردەوە ڕوو ئەدەن و کە کامیرەکان ئەیبینن و ئەو شتانەی کە لە پشتی پەردەکانەوە ڕوو ئەدەن و ئەکرێن و ئەنجام ئەدرێن بەڵام کامیرەکان نایبینن، بەس بە شێوەی نافەرمی زانیارەکان ئەگا پێمان ئەوەی کە ڕوو ئەدات لەم دیوی پەردەوە و کامیرەکان و ڕۆژنامەنوسەکان ئەیبینن ڕێکەوتنە بە تەنها لەسەر سیستمی ئەتۆمی لە ئێرانە لەسەر ئەمەیە. بەڵام لە ڕاستی ئەوەی کە لە پشتی پەردەکانەوە ڕوو ئەدات گفتوگوێ لەگەڵ ئێران لەسەر ئامادەی ئێران لە عێراقە، ئامادەی ئێران لە لوبنانە، ئامادەی ئێران لە سووریایە، ئامادەی ئێران لە یەمەن و ئامادەی ئێران و دەستێوەردانی ئێران لە بەحرین، واتە لەو هەموو وڵاتانەی کە ناوم بردن. بۆیە ئەگەر ڕێکەوتنێک بکرێت ڕێکەوتنێکی گشتگیرە بێت لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست، نەک بە تەنها ڕێکەوتنێک لەسەر سیستمی ئەتۆمی ئێران. باشە، بە زۆکو ئەمریکیەکان بڵێن لە 2003 تا ئێستا کە لە عێراقن و لە 2011 هێزەکانیان کشاندەوە، لە 2014 لەسەر داوای حکومەتی عێراق هاتنەوە، شکستیان هێناوە ئەوەی کە دەیانویست بەرەستیان هێنا یاخود توشیش کە سوماندبوونی گەورە بووە ئەمریکا لە عێراق. عێراق گەورەترین سەرزەمینی شکستی ئەمریکایە لە سەدەی نوێیە. لە سەدەی 2001 عێراق 2000 ببوورە، عێراق ئیتر بووە بە سەرزەمینی شکستی پرۆژەکانی ئەمریکا. ئەمریکا چی ئەویست لە عێراق بیکات؟ سەرەتا ئەوەی کە ئەیویست لە عێراقا بیکە بیناکردنی نەتەوەیەکی عراقی بوو. نەتەوەی عراقی بە مانای چی؟ بە مانای ئەوەی کە ناسیۆنالیزمی عەرەبی شکستیە ناوە، ناسیۆنالیزمی کوردی شکستیە ناوە، کاتی ئەوە هاتووە کە ناسیۆنالیزمێکی عراقی دروست بکەین کە نەتەوەیەکی عراقیمان بۆ دروست بکە کە دواتر لەسەر ئەم نەتەوەیە دەوڵەتێکی نیشتمانی لە عێراقا دروست ببێت. ئەمریکا سەرکەوت هەر وەکو چۆن لە بیستەکانە بەریتانیەکان شکستیان هێنا لە دروستکردنی نەتەوەیە، چونکە لە سەرەتا پرۆژێ ئەوان بوو نەتەوەیەکی عراقی، ئەمریکیەکانی شکستیان هێنا لە دروستکردنی ناسیۆنالیزمێکی عراقیە و شکستیشان هێنا لە دروستکردنی نەتەوەیەکی عراقیە و شکستیشان هێنا لە دروستکردنی دەوڵەتێکی عراقی لیبرال و دیموکراتە. ئەوەی کە لە ئێستا لە عێراقا هەیە ئەسڵەن ناکرێت تۆ ناوی بنێی نە دەوڵەتی لیبرال، نە دەوڵەتی دیموکرات، نە دەوڵەتی نەتەوە، نە دەوڵەت نەتەوە، نە دەوڵەتی نەتەوەیی، هیچێکێک لەمانە نیە. ئەوەی کە من لە کتێبەکەما بە سەدەیەک لە ئیفلاس کە بە زمانی فەرەنسی مانگی هەشت بڵاوەوە کۆنسپتێکی کەم بۆ دروست کردووە کە تەنها بەو کۆنسپتە ئەتوانی ئێستا دەوڵەتی عراقی بخوێنێتەوە کە بریتێ لە دەوڵەت سلاش میلیشیا یاخود دەوڵەتی میلیشیا. ئەوەی کە هەیە ناتوانین بڵێین لە عێراقا دەوڵەت نیە، دەوڵەتێکت هەیە، بەڵام ئایا ئەم دەوڵەتە دەوڵەتێکی دیموکراتیە، دەوڵەتێکی نەتەوەیە، دەوڵەتێکی نیشتمانی؟ نەخێر، ئەوەی کە ئەتوانی تەنها وەسفی بکەی دەوڵەتی میلیشیاە و میلیشیای دەوڵەتە. بۆچی میلیشیای دەوڵەتە؟ چونکە کۆی سیستمی عێراق لە 2003 پۆل بریمەن لەسەر ئەساسی میلیشیا بینایی کردووەتەوە. وەزارەتی ناوخۆت پڕە لە میلیشیا، وەزارەتی دەرەوەت پڕە لە میلیشیا، سەرۆکایەتیت پڕە لە میلیشیا، سەرۆکایەتی حکومەتت پڕە لە شوێنێکت نییە بە میلیشیا بینا نەکرابێتەوە. لەبەر ئەوە کۆی عەقڵێتی دەوڵەت ئێستا لە عێراقا و کۆی جوڵانەوەی دەوڵەت و کۆی حەرەکەتی دەوڵەت و ئەکشنی دەوڵەت بە عەقڵیەت و جیهانبینی و خەیاڵدانێکی میلیشیاییەوە کارەکە ڕێکوکو حزب الله لە لوبنانە. بۆیە من ئەمەوێت دووبارەی کەمەوە بۆ وەڵامدانەوەی پرسیارەکەی خۆت بەڵێ، ئەمریکا گەورەترین شکستی لە عێراق هێناوە، چی لە ڕووی پرۆژەی دەوڵەتیەوە، چی لە ڕووی پرۆژەی کۆمەڵگەییەوە، چی لە ڕووی پرۆژەی بیناکردنی نەتەوەوە. بە زۆکو وەکو ستراتیژی ئەمریکا لە ئیدارەی بایدن شتێکی تایبەتی هەیە بۆ عێراق، یاخود تێڕوانین بۆ عێراق لە سوارچێوەی خۆرەڵاتی ناوەڕاستە، یعنی بۆ وڵاتانی تریش ئەم پاشەکشەی ئەمریکا هەیە لە ناوچەکە بڵین لە خۆرەڵاتی ناوەڕاست؟ ئەزانی چۆن
لە بۆ جۆ بایدن عێراق بە هیچ شێوەیەك ناوەندی بەرژەوەندیەکانی ئەمریکانی و نەک عێراق هەیش وڵاتێکی تر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا جێگای گرنگی وەکو 2003 ئەمریکا نیە. نە عێراق، تەنانەت عەرەبی سعودی، تەنانەت وڵاتانی گەلف، وڵاتانی کەنتاو، تەنها و تەنها دەوڵەتێک کە گرنگە، تەنانەت تورکیاش نیە، تورکیاش نەماوە. هەموو ئەمانە گرنگ بوون بۆ ئەمریکا، بەڵام لەسەردەمی جۆ بایدنە بەرنامەی فێرکردنەوە و جیهانبینی کۆشکی سپی گۆڕانکاری زۆر زۆر گەورەی بەسەرە هاتووە. گۆڕانکاریەکە بریتێ لە چی؟ بریتێ لەوەی کە تاکە دەوڵەتێک کە جێگای بایەختان و گرنگی ئەمریکای و کۆشکی سپێ بریتێ لە جمهوریەتی ئیسلامی ئێران، بریتێ لە کۆماری ئیسلامی ئێران. و بایدن بە تایبەتی خۆی گەشتۆتە ئەو قەناعەتەی کە تا گرفتی ئەمریکا لەگەڵ ئێرانە چارەسەر هیچێکێک لە گرفتەکانی گرفتە گەورەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست چارەسەر ناکرێ. ئەگەر هاتوو ئێمەی ئەمریکی، ئێمەی ئەوروپی لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە بگەینە دەرەنجامێک، بگەینە ڕێککەوتنێکی گشتگیری، یەمەن چارەسەر ئەبێت، سوریا چارەسەر ئەبێت، عێراق چارەسەر ئەبێت، لوبنان چارەسەر ئەبێت، و چارەسەرکردنی ئەمانەش کارایی دانێ بەسەر کۆی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە. بۆیە هەموو وڵاتانی تر ئێستا ئەمریکا وەکو کاتی فشار لەسەر کۆماری ئیسلامی ئێران بەکارێنێ. بەس وەکو ئەوەی کە پێشتر باز دەکرا کە لە میدارێت تەرکیز کەمتر لەسەر خۆڵاتی ناوەڕاستەوە دروستە، یعنی ململانەکان لەگەڵ چین بێ، لەگەڵ رووسیا بێ، گەورەتر بێ لە ئەو کێشانەی کە لە خۆڵاتی ناوەڕاست باخیان کەمتر ببێتەوە لای ئەمریکیەکان. بە دڵنیاییەوە ئێستا ئەوانەی کە رووسیا بووە بە چەقی بیرکردنەوە و ستراتیژیەتی ئەمریکا ئەوەنە ڕۆژهەڵاتی ناوەڕاست نییە. هەر بەڕاستیش وایە ئەوە و گرفتانەی کە رووسیا ئەتوانێت بۆ ئەمریکای دروستکە ڕۆژهەڵاتی ناوەڕاست ناتوانێت دروستی بکات. ئەوەندەی چین ئەبێت بە چەقی ئەکشن و بیرکردنەوە و ستراتیژیەتی ئەمریکا ڕۆژهەڵاتی ناوەڕاست نییە. نە تورکیایە، نە وڵاتانی کەنداوە، نە وڵاتانی عەرەبیە، نە کێشەی فەلەستینی ئیسرائیلە، نە کێشەی کورد عەرەب، کورد تورک، کورد ئێرانە، هیچێکێک لەمانە. ڕاستە هەموو ئەمانە گرنگ و بایەخی خۆیان هەیە، بەڵام هەرگیز بایەخی ئەو بایەخی چینیان نییە لە کاتێکا چین ئەتوانێت کۆی وجودی ئەمریکا بخاتە ژێر پرسیارەوە. رووسیا ئەتوانێت کۆی وجودی بوونی ئەمریکا بخاتە ژێر پرسیارەوە لە ناو مێژووە. و بۆ نمونە تەنانەت یەکێتی ئەوروپا کە تا دوێنێک وەکو شەریکێک و پارتنەرێکی ئەمریکا مامەڵەیان لەگەڵا ئەکرێ، ئێستا ئەوانەی یەکێتی ئەوروپا بووە بە سەنتەری ستراتیژیەت و بیرکردنەوەی کۆشکی سپی لە سەردەمی جۆ بایدنە، ئەوانە ڕۆژهەڵاتی ناوەڕاست نی. واتە ئاراستەکانی ستراتیژیەتی ئەمریکی ئیتر بە شێوەیەکی ڕاستەوخۆ بەرەو ڕۆژهەڵاتی ناوەڕاست ناڕۆن، بەڵکو بەرەو رووسیا ئەڕۆن، بەرەو شین ئەڕۆن، بەرەو یەکێتی ئەوروپا ئەڕۆن، بەرەو ئەو شوێنانە ئەڕۆن کە ئەتوانن کارایی دابنێن بەسەر ڕەوتی مێژووە. باشە، هەر سەبارەت بە ئیدارەکەی بایدن پێشتر لە کاتی دەستبەکاربوونی باز لەوە دەکرا کە لەمەو دوا تێڕوانین لەگەڵ وڵاتان تایبەت بە مافی مرۆڤ دەگۆڕێت، لە سعودیا بڵین، لە میسر، لە تونس، ئایم تێڕوانی نەگۆڕاوە. هیچی کرد دەربارەی ئەوەی کە پەیوەندیەکانی لەسەر بنەمای مافی مرۆڤ لەگەڵ ئەو وڵاتانە دابڕێژێتەوە؟ هەرگیز باوەڕم بەوە نەبووە هەر لە سەرەتاشەوە تومان، نە ئیدارەی جۆ بایدن، نە هیچ ئیدارەیەکی تری ئەمریکی سیاسەتی دەرەوەی خۆی لەسەر بنەما و پرەنسیپی مافەکانی مرۆڤ و لەسەر بنەما و پرەنسیپی دیموکراسی دابڕێژێتەوە. ڕاستە وەکو گوتار ئەکرێت ئەمان گوتارێک بەرهەمبێنن لەم بوارە. ڕاستە ئەتوانن بۆ نمونە کۆمەڵێک حیکایەت لە ناو سەنتەرەکانی توێژینەوە بنووسنەوە و بە چەندین زمانی جیاواز بیدەنەوە بە دەرەوە. ڕاستە لە چەند هەفتەیەکی سەرەتای دەستپێکردنی هەر ئیدارەیەکە ئەکرێت کۆمەڵێک ئەکشن، کۆمەڵێک جوڵانەوە، کۆمەڵێک ڕفتار ئینتاژ بکرێ و بەرهەم بێنرێ، بەڵام ئەوەش ڕاستە لە کۆتاییە تەنها و تەنها لۆژیکێک کە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا ئەیناسێ و گوێی لێگرێ لۆژیکی بەرژەوەندیەکانە. و جگە لە لۆژیکی بەرژەوەندیەکان هیچ شتێکی تر نییە. بە هیچ شێوەیەک ئەمریکا ناتوانێت پەیوەندیە ئابووری و جیۆپۆلیتیک و جیۆستراتیژی و تەنانەت سیاسی و دیبلۆماتەکانی لەگەڵ عەرەبی سعودیا ببڕێت بەناوی ئەوەی کە محەممەد بن سەلمان
روزنامه نویسی کی کشتوه به هیچ شیوه ولاته گرتوکانی امریکا نتواند بناوی دموکراسی و بهکانی به همرویکان و به مافی مروف پیوندی خو لگل مصری ماریشال سیسی ببرت لکاته که همو من چه که زنین ماریشال سیسی لرگای چی کودته که و گشت ده سالاتو و تا امچر که ساتش منو تو پی که و قصه که این به هزاران هزار چالکوانی کمالگای مدنی و اکتری پرو دیموکراسی لناو زندانه کانی مصر انالنن هیچ چاوی اولاتانی اوروپی و چاوی اولاتانی روش آوائی بگشتی هیچ یک لمانه نبینه و اگر بیشی بینه نتوانه سیاستیان لسر بینا بکا یعنی پیدوی او بانگشه تنه بلین پروپاگنده و اوه کده ایکن اوه که دموکراسی با اولاتانی روش اولاتی ناو راستو بلین اوانه از آنی چون پرسی دموکراسی لهیش ولاته که بپشتی دبابه و نگشت و تا لسد پشتی دبابه که اتوی سرکوتو نبو و امریکیکان خویان تواوش یارن بما اوروپیکان خویان تواوش یارن بما تو نتوانی دیموکراسی فرس که بسر هیش کاملگاه که راست اگر بیتو ولاته دیموکراتی زکراو به باشتر اتوانی تو معاملهی لگل آبکی وکو ولاته کی دیموکرات واتا دیموکراسی لگل دیموکراسی باشتر اتوانی معامله بکن بلان اوش راسته که فرانسی کن نتوانن دیموکراسی فرس بکن بسر تونسا امریکی کن نتوانن دیموکراسی فرس بکن بسر ولاته کی وکو عراق دیموکراسی پیش اوی که پروژه دیپلوماسی دولته که با دولته که میجوی که لناو میجوی که کلتوری و لناو میجوی که کمالاتی و لناو میجوی که پرورده یا درست ابه نک اوی که تو بتوید ولاته یا نوچه با دیموکراتی بکی ببریاره که سیاسی لپشتی پردکانه و که خود داوته وی نخیر ولامه که من با جنابت اوی نخیر همو امانه جگل لگوتارک با استهلاک کردنی محلی یا بو استهلاک کردن لسر آسیا انترناسیونال هیچ تکی تر نیم باش ای هوکاری پشگیری کردنیان لدیکتاتور کنی نوچکه چیه؟ کارگری خرابش نیه بو لسر نوچکه بلین بیکاری به هجاری بی هوکاری اولاتانه که لکاتی کودتا کن پشگیری لو دیکتاتورانه که هوکاره که چیه؟ چی اندازده که لدیکتاتور کن بلین امریکا و روژ آوائی کن؟ ازانی شون با دوشت هی ایمه جایب کنو خالی یکم بریتیلشی بریتیل ناو خوی ولات کن دنا خوې ولاتکان له امریکا او ولاتانی اروپا هیڅ ګمانه کې تانه ک او ولاتانه سیستمی سیاسی او ولاتانه لسد دیموکراسي پینا کړه ول لسد مافي مروف پینا کړه لسد دادی کوملاتی بتایبتی له ولاتانی اروپا کم تد له امریکا پینا کړه او اگر بیتو فرانسیک لوتی خونی لبت لبنی دنیا همو دولتی فرانسی همو تو انکانی تعبیه اکاد بو او خوان لحاتنی لوتی او فرانسی سارش بکا بخیرائی و بیهنه تو بو نشتمن با چند میلیون دولاری شیطه بشد باشنی بلان همو امانه لأستی لوکال و نوخوی ولاتکان امنه و لسر استی دروا تنها سی لوجیکن ایشکن و بپی او سی لوجیکا ستراتیجیتی دولتکان دا امزره بلان بداخوا بشکی زوری حزب سیاسی کانی روشهلاتی ناو راست لم لوجیکه تی ناکن لم جوری بیرکنه و لم برنامه بیرکنه و لم عقل ساده تی ناکن یکمین بریتیه لپرسی اصایش اوی که گرنگ بو ولاتانی یکی تی اوروپا و امریکا لمصر لعراق لسعودی لهر ولاته که تر لولاتانه اوانیه که آیا دیموکراسی برقرار بویانا ما فی مروف برقرار بویانا بلکو اوی آیا ام ولاتا سقام گیره یعنی آیا امولاتا اصایشی تیه یعنی آیا امولاتا حلو مرجی گشه آبوری آماده کردو یعنی ام سی پرسیه اصایش سقام گیری لگل گشه آبوری ایتر تو زندانه کانت اکی تو بو اوی هزاران هزار چالکوانی کمالگای مدنی روشنامه نوس نازانم حزبی سیاسی اکتری سیاسی بخیط زندانه یعنی گرفتی اوروپا و امریکانیه بس اوی که پرسیاری سرکی اوانا اوسیانه آماده بکا آمادن دست قنه نودسی شیطانه و با او شیطانش ماری شخصی سی بی باشه بس سودی چیه دیکتاتورک با اوان حکم کت؟ پیش گریب کن؟ سودی اوسیشته که پیموتی او اوان اصایشان اوید لو ولاتانه سقامگیریان اوید لو ولاتانه گشه ابوریان اوید لو ولاتانه بو چون که پیان وایه
هەر وڵاتێک بۆ نمونە ئەگەر بێت و مەسر ئاسایشی تیانە بێ ئەو کاتە کە نەبوونی ئاسایش لە مسرا ئەبێ هەڵەشە بەسەر سیستمی هەرێمایەتیەوە کە سیستمی هەرێمایەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەڕەشەی کەوتە سەر ئەو کاتە ئەبێ بە هەڕەشە بەسەر سیستمی ئاسایشی سیستمی ئەنتەرناسیۆنالە ئەوە خاڵ قالی دوام اگر سەقامگیری لە وڵاتێکی وەکو مصر یا عراق یا عەرەبی سعودیا نەبێ ئەو کاتە تەماشاکەی ئەم ناسەقامگیری ئەبێ بە هەڕەشە بەسەر سیستمی هەرێمایەتیەوە کە دواتر ئەبێ بە هەڕەشە بەسەر سیستمی ئەنتەرناسیۆنالەوە ئەگەر بێت و لە وڵاتێکی وەکو عێراق یا مصر یا تونس یا مغرب گەشەی ئابووری نەبێ نەبوونی گەشەی ئابووری وا ئەکات کە ئەم وڵاتە بێ بە ستەیت فرێژل ستەیت یعنی چی یعنی دەوڵەتی لەرزۆک کە بوو بە دەوڵەتی لەرزۆک ئەو کاتە ئەمریکا و یەکێتی ئەوروپا وڵاتان یەکێتی ئەوروپا ناچارن وەکو قاسرێک مامەڵی لەگەڵا بکەن قاسر یعنی چی یعنی ئەبێت بە مەلایین دۆلاری تێسەر بکەن هەتا وەکو وردە وردە ئەکەوێتە سەر پێی خۆی و ئەوانش ئەوەیان ناوێت ئەمەیە بەرژەوەندی ئەوان نەکەر شتێکی تر بەڵام ئایا ئەمە دروستە بە بۆچوونی من نەخێر هەڵەیە بۆ چونکە ئەوەی کە لە 11 سپتەمبەر بەداخەوە یادەوەری ئەمریکیەکان زۆر کورتە ئەوەی کە لە 11 سپتەمبەری 2001 ڕوویدا یەکێک لە دەرەنجامەکانی بریتێ لە چی بریتێ لەو هەڵە ستراتیژی کە لە 50 ساڵی ڕابردووە یەکێتی ئەوروپا و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاستە کردویان ئەوش بە مانای چی بە مانای ئەوەی کە لە ڕێگای دیکتاتۆرەکانەوە لە ڕێگای ڕژێمە ئۆتۆریتەرەکانەوە لە ڕێگای ڕژێمە تۆتالیتارەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە پێیان وابووە کە ئەتوانن هەر سێ پرسی ئاسایش و سەقامگیری و گەشەی ئابووری دابین بکەن بەڵام لە هەمان کاتە ئازانین کە لە ڕێگای زەبروزەنگی ڕادیکاڵەوە کاتێک ئەم ڕژێمانە سەرکوتی کۆمەڵگاکانیانەکەن و کاتێک نایانەوێت هەلومەرجی بە دیموکراتی کوردن لە ناوخۆ لە ئاسی لۆکاڵە ئامادە بکەن و ڕێز لە مافەکانی مرۆڤ ناگرن ئەو کاتە تەماشاکەی ئەم هەلومەرجە ڕادیکاڵە وا ئەکات لەوەی کە هەزاران ئەکتەری تر دروست ببن کە خۆیان ڕادیکاڵیزە بکەن کە خۆیان کنترۆڵ بکەن کە لە کۆتاییە ببن بە هەڕەشە بەسەر پاریس و واشنگتن و برلین و لندنەوە و 11 سپتەمبەر قسە دەیەک لەمەو پێشڕووی نەداوە تەنها چەند ساڵێک لەمەو پێشڕووی داوە بەداخەوە ئەمەوێ بڵێم وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا و یەکێتی ئەوروپا تەنها و تەنها وەکو کاردانەوە لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاستە مامەڵەکەن نەک وەکو بیرکردنەوەیەکی قوڵ کە بەرژەوەندەکانی خۆیان لە دوورەمەوداشا بپارێزێ دکتۆر ناوبرێکمان هەیە دەگەڕێمە وڵات بەڵای بینەرانی بەڕێز ناوبرێکی کورت و دەگەڕێینە وڵاتان لەگەڵمان بمێننەوە توپ آرت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی برنجی ڕووبهەنارە خواردنێکی زۆر بەچێژ و بەتامە چەندی لێبخۆی لێی تێر ناخۆی برنجی ڕووبهەنار زۆر خۆشە خۆشترە بێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێت برنجی مەحموود کام شیر باشترینە بۆ کۆرپەکەم شیری دایک باشترین و پارێزراوترین سەرچاوەی خۆراکیە بۆ کۆرپەکەت بەڵام لە هەندێک باردا دایکان ناتوانن شیری خۆیان بدەن بە منداڵەکانیان بۆیە من پێشنیاری شیری کۆنفیلاک دەکەم وەکو تاکە جێگرەوەی شیری دایکان کە لەلایەن فۆنتێراوە بەرهەم دەهێنرێت کە شارەزایی زیاتر لە 50 ساڵیان هەیە لەو بوارەدا ئایا کۆنفیلاک گونجاوە بۆ گەشەی کۆرپەکەم بە دڵنیاییەوە کۆنفیلاک سەرجەم سەرچاوە گرینگەکانی خۆراکی تیایە بۆ گەشەی سروشتی منداڵ و بەهێزبوونی ماسوولکە و چاو و ئێسک و گەشەکردنێکی ئاسایی مێشک ئەتوانی نمونەیەکی تاقیب بکەینەوە بێگومان ئێوە دەتوانن نمونەی شیری کۆنفیلاک تاقیب بکەنەوە و ئەنجامە سەرسوڕهێنەرەکانی ببینن شیری کۆنفیلاک تاکە شیری جێگرەوە دوای شیری دایکان دەوڵەمەندە بە ئۆمیگا سێ ئاسن پۆلین و ڤیتامین و پانزاکان و سەرجەم سەرچاوە خۆراکی گرینگەکانی گەشەی کۆرپەلە کۆنفیلاک یەکەم شیر دوای شیری دایک کارگێ ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە کارگێ ئاوی سلێمانی بە هۆی کواڵیتیە بەرزەکەی و ئاوە سازگەرەکەی یەکەمین کارگێ لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن بۆنی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەرڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانەمەی جیهانی و لە دەوڵەتی ئاوی بەرڕادی سلێمانی دڵنیایی زیاتر تەندروستی باشتر کارگێ ئاوی سلێمانی تۆپ ئارت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام
جارکتر سلامتان لبید بینرانی برس دکتر هر پسرکتر لسر مسئله معامله آمریکا لگال ولاتانی بلاین روشلاتی ناورازی خوب لین ولاتانی که کودتایانتی دا روی داو ول دوام پیشاتی دا کودتا بلاین ل بلاین لتونس روی دا معامله کی ناتند روسیان کرد لگال پارتی نهزو آویکل روی دا معامله کی ناتند روز بو و استش که بلاین سروک که هر برداوم آویکل کودتایان جام داو زنی من لچندی شون لسر او بابتا نوسیم هم به فرانسی هم به کردی پیم وای اوی که لفلتون سا رو اداد روداوی که سادنیه روداوی که زور زور کرنگا اوی با همو لیک زور زور به حضر و معاملهی لگلاب کن اوانیه که بلی پیوندی با اولاتانی اوروپا و امریکا و روشحالاتی ناو راستوانیه تماشا که تو چی تهی لتون سا تو حزبی که تیه بنابی حزبی نهضه بلام حزبی نهضهش بتنه نه تو چندین دیموکرات حزبی لیبرالی تر و اکتری لیبرالی تر تیه که استخراونه تا همان کاتیگوریه و لگل حزبی نهضه نهضه اوانه من بزانم و همول های کشمن ازانین با کودتا نگشتو تا دساله نهضه بزوتنوی نهضه لتونسا یک تونسیان چه سیاسی به چه حوالاتی اصایی به تیرور نکردو. بزود نوی نهزا لجیانیا بدرجایی میجوی چندین سالی خوای تبنی چکی نکردو. تنانت لسردمی دکتاتوریتی بن علیشا خباتی چکدارانی نکردو. بلکو خباتی مدنیانه و دیموکراتیانه کردو. و دوی کتایی حتنی دکتاتوریتی بن علی لتونسا نهزا یکی بول لو اکتر سرکیانی که بشداری که دو لدروس کردنی نظامی نوی سیستمی نوی و تونسی نوی تونسی نوی و سیستمی نوی تونسا امش تنها و تنها لرگای دیموکراتی و او دیموکراتی که روشانا لأوروپا و امریکا دوای اکتر ممکنی تو تماشا که او مودلی که نازه لسری ایشکات رنگ بحاکانی لگل منا نگونجد رنگ سیستمی بیرکرنوی لگل منا نگونجد رنگ اصلا استراتیجیتی حرکت و جولانوی لگل منا نگونجد اما لدیموکراسی حالت که زور زور نرمال و اصاییه نهزه اونده نزی که لدیموکراتیتی مسیحی المانیکانو اونه نزی که نیه لهیچ حزبه کتری روشالاتی ناو راستو مودیلی نهزه اونه لمسیحکان ایتالیا و یونان و تنانت فرانسیکانو نزی که اولا لهش حزب كتري روشالاتنا وراسته ونزيك النية ومنظري نهزا راشد غنوشي استل أوروبا وكو يكيق لسرچاو حرم ودرنكاني دنياي إسلام ما مالي لقلا أكري أما قصي من نية أما قصي چندين بيرمن دي قوري أوروبية كبمشي ولقل راشد غنوشي ما مالا أكن وأو تيزاني راشد غنوشي لسر إسلام ولسر مجوي إسلام ومجوي مسلمانان ومجوي روصلاتنا وراس إنتاجي كردون بشويكي زور زور برفراوان تنانت لأوروبا ولأمريكاش مقبولن مقبولن لاي چپ لاي چپی چپ تنانت لاي مسیحی کان تنانت لاي چپی مسیحی کانش مقبولن يعني بلان اوت شي و اكات لويكا لناو رجالاتنا و راست بقششتيو لتونسا بتايبتي نهزاوكو گروپه كي تندروي واما مالي لقلاب كريت كأنهو اجاوازيك نيا لنيوان طالبان يا القاعدة يا داعشو راشد غنوشي وحركتي نهضه اما هلايكي زور زور قوريه يكم كتونسيه كان ايكن هلايكي زور زور قوريه كروش حلاتي كان ايكن وحلايكي قوريش اگر بيتو جستي دبلوماسي هر ولاتيكي اوروبي وروش اوائي بشويكي قشتي دعمي ام اتجاها كابو چونك تو تماشاك لروش حلاتي ناو راستا بلايكم هو 150 مليون قنجت هيا كتمانيان لنيوان 18-26 سالايا ام گنجانا ام 150 مليون گنجي كه اسل روشالاتنا و راست روشالاتنا و راست بشه و گشتگي گشتگي كه هيا دو مدل ابينيد مدلي كه حركه نهضه بزوت نوي نهضه ابيني كه همو رگ ديموکراسي كاني گرتو ته بر اوي براد بو پرلمان بلهم درگاهي لس داخين الين تو مدن بر رگ ديموکراسي هاتوي بو پرلمان اتخين دروي پرلمان و درگاه كانت لس داخين بزوت نوی طالبانیش کلماوی 20 سالی را بردوا همو رگاکانی چکداری و تنانت اتوانم بلم تیروریزمیشی تحقیق دوا لبرانبر حسکانی ناتو
بگشتی و هزکانی امریکا بتایبتی دوای 20 سال بدستی خومن امی امریکی و امی اوروپی کلیلکانی ده سالاتی تسلیم اکین و ایکین با پارتنر و شریکی که ستراتیجی لأفغانستانا کاتک ام 150 میلیون گنجی روشحالاتی ناوراست ام سیستم لرفتاری روش آوائی ابینت برانبری روشحالاتی ناوراست دو پارادوکس کی زور زور گور ابینت لم دو تایپ لما ملک کردن لگل نهزا و لگل تاریبانا لگل حیبت الله لگل راشد غنوشیا ام پرسیاری که بوم صدو یک بشه کی گرنگ لم صدو پنجا ملیون دروست به اوه یکا آیا ایمه لرگای دیموکراسی و هرچی بین ارچیبین لرگای دیموکراسی و شانسی او من هیه که روژک لروژان دست من لده سلات گیر ببه آیا غلطانی روژ او او شانس من اداتی که ایمه دست من لده سلات گیر بد یا تنها و تنها مدلی طالبان ممکنه که اش بریتی لمدلی بکرهنانی زبروزنگی رادیکال که امش لده هاتوا ابی ممترسی که زور زور گوره نک هر بسر روژالاتی ناو راسته و بلکو بسر امریکا و غلطانی کتی اروپا شو دکتور کاتمزور کماوا سبارت به پیکنانی حکومتی نوی عراق دمیو سرنجی براز بزنم سرکوماریش بلای نوی یکی دیاری کرده با کب نوی پرلمان عراق پیش بینید چیه با پیکنانی حکومت صدر یکان پیکی دینن لعنی تر حکومتی زورین اجتماعی دروز دبید؟ من پیم وای امال بردم سه سیناریو هنی سیناریو یکمین اوی که براشی عکان من لگل خو لرنیوان خو انا ریکون خو با بیت بلان او گرفتی که استا هيا گرفتی کوردنیه گرفتی سننیه بلکو گرفتی براشی عکان معنا یا براشی عکان معنا لنیو خو انا سرکوتو ابن لویک پاکت کی سیاسی یعنی بابلن ریکوت نامه کی سیاسی گلالاب کن و بپی او ریکوت نامه سیاسی او لصدا پنجای پستانی که هانا لناو حکومت عراقی ادابه شکن لنیوان خو انا بسر وکاتی شو خود زانی سیستمی عراقی سیستمی حکومت کردن لعراق لدوی 2003 بمشوه لصدا پنجای بو شیعه لصدا بستوپین جی بو سنه لصدا بیستی بو کرد لصدا پنجی شی بو کمینکان او ادابش کراو برا تا برا شیعه کان من نگن ریکوتن یک بو اوی ام لصدا پنجای پوسته حکومتی دهتو لنیوان خوانا دابش کن حکومت لعراق دروس نابه حکومت بتنها با صدر دروس نابه حکومت بتنها ببری اطار دروس نابه حکومت تنها ل2003 و حتا اساش و لام جارشا هر ابی بمشوی بیت ابي بدل انجامي ريكوتني براشع كان ما اگر بيتو اوان رينك اون لنيوان خوانا دو سيناريو تله بده معنا بي سيناريو يي كمان بريتي له معنا ولا كولانا داخله وقت واتا حكومه دروس ناكري لشان ماني دهاتوشا واكريتا صالح برات ببير ريكوتني براشع كان سيناريو سي هميشان بو چونه درو لم كولانا داخله وا اویک لدوه لسال لنودکان صدی رابردو ولا کردستان بویدا کبریتی لجنگی براشی حکان من لنیوان خو اعلی بلام جوازی که کات ک کردکان لا کردستان جنگی ناخو کن چککان یان زور سوکن وانی چکی سوکن پی بلام استا تماشا کی براشی حکان من همو چکی دولتان لبرد سایه و هر همو شان میلیشان ه بو یمن قناعت موای ازانم بشکل سیاسی کانی عراق ام قناعتی من لگل خوانا شیر ناکن و دابشی ناکن پیانوانی تا او رادهش بروا بلام قناعتی من اوانی من او داتانا تحلیل کمو لبردست من پیم وای جنگی ناخوی براشی عکان یکسان بکوتای حتنی عراق وک اوی کناسیو من ل1921 و تا است باشه بس اوی کیس صدر بلین بانگشه بود که حکومتی زورینین اجتماعیه و دمی خوانه کش با کسایتی صدر بکی دکره خلق پشتی پی بسته با اوی که حکومتی لگل پیگ بینید کسایتی که چونه؟ ترادیسیونی دولتداری لعراق ل2003 و تا استا شتک نه نسی بناوی حکومتی زورینه زورینه نشتمانی شتک نیه بناوی حکومتی زورینه نشتمانی صدر خوی توا و شعر باوی که لو 73 کرسی هنوی تی یک کرسی لکردستان نه نهو یک کرسی لولاتی سنکان نه ناو همو کرسانی هنویتی لروبر شیعکا هنویتی پارتی دموکراتی کردستان لو سیوی کرسی که بدستی هنو یک کرسی لبستا نه ناو یک کرسی لانبار نه ناو همو کرسی کانی یا لجگا ناکوککانا جگان نافچ دابرن راوکانی کردستان یا لحریم کردستان او بو حلبوسی و خنجرش راستن اما یه بلیم صدر اکتری که تواب و شهر بوی که نشتمان
شتێک نییە بە ناوی یەکێتی نیشتمانی و زۆری نەی نیشتمانی و دەنگی نیشتمانی ئەوەی هەیە دەنگی کۆمیونۆتێر و دەنگی تائیفیە و لە ناو تائیفەکەی خۆیان تاڕە نەکەوێت نەگاتە دەرەنجامێک بە هیچ شێوەیەک حکوومەتی ئەغلەبەی وەتەنی یان زۆری نەی نیشتمانی لە عێراقا دروست نابێەوە خاڵی وە ئیلا کۆتایە ئیلا ئەبێ بگاتە دەرەنجامێک لەگەڵ بەرەی ئیتارە ئەو خاڵ خاڵی دووهەم بۆ دەزانی سەدر لە 2005 هەتا ئێستا لە هەموو حکومەتەکانە بەشدار بووە بەبێ ئەوەی بەشدار بێ لە هەمان کاتا بەشدار بووە بەمانای چی بەمانای ئەوەی سەدر هەمیشە قاچێکی لەناو دەسەڵات بووە قاچەکەی تریشی لەناو ئۆپۆزیسیۆن بووە چەندێک لە دەسەڵاتا بووە ئەوانەش لە ناو ئۆپۆزیسیۆنا بووە بۆیە ناتوانێ سەدر حکومەت دروست بکا سەدر ژیانی سەدر و جەماوەری سەدر و جەماوەرێتداری و ئیدارەکردنی جەماوەری سەدر پێویستی بەوەیە کە هەمیشە قاچێکی لەناو ئۆپۆزیسیۆن و بزوتنەوەی ناڕەزاییە بێ لە عێراق خاڵی سێم بۆ وەڵامدانەوەی پرسیارەکەی جەنابدا ئایا ئەتوانین گرەو لەسەر سەدر بکەین ئێمە وەکو عێراقەکان و بەتایبەتی وەکو کورد ئەتوانین گرەو لەسەر سەدر بکەین چەند ئەتوانی گرەو لەسەر مالیکی بکەین هەر ئەوانش گرەو لەسەر سەدرا کرێ لە عێراقا هیچ ئەکتەرێکی سیاسی گرەوی سەد لە سەدی لەگەڵا ناکرێ بەپێی گۆڕینی هەلومەرجەکان ئەو ئەکتەرش ئەتوانێت گوتاری خۆی و سیستمی جوڵانەوەی خۆی بگۆڕێت خولەکمان ماوەگەر بە کورتی وەڵامی سەر پرسیارێک سەوار بە سەدر تێڕوانیەکی جیاوازی هەیە بۆ هەرێم بازەوەکەی بڕوای بە مەرکەزیەتێکی تەواو هەتاو تا پێشتر پێشمەرگاوانەی بە ملیشیا ناوبرده بوو و لە مەسەلەی ئابوریشیان ڕەنگە پێویستی بە سیاسەتێکی مەرکەزی بێ ئەو تێڕوانی هەیە ئەزانی شوان سەدر لە ئێمە لە سۆسیۆلۆژیای زانستە سیاسیەکانە ئەزانم ئەم تێرمە لە عێراقا زۆر مەقبول نییە بس لێرە لە ئەوروپا و فەرەنسا بەتایبەتی ئێمە سەدر وەکو نوێنەری ڕۆحی ناسیۆنالیزمی عێراقی مامەڵەی لەگەڵا ئەکەین و تەحلیلی ئەکەین بەمەعنای چی بەمەعنای ئەوەی کە سەر ڕای ئێوێ کە هاوپەیمانی لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و لەگەڵ حەلب و سیا بکات بەڵام سەدری هەمیشە لەسەر شاری ناسیۆنالیزمی عێراقیەوە سیاسەتی خۆی و جیهانبینی خۆی و ستراتیژیەتی خۆی تەبەنیەکە ناسیۆنالیزمی عێراقیش لەسەر بەسەنتەرکردنی بەغا و بە ناوەندکردنی بەغا و بەهێزکردنەوەی بەغا لە بەرامبەری پەراوێزەکانە دنیا ئەبینێ و مامەڵە ئەکا بۆیە خۆک و خۆت ئەڵێ چەندین جار پێشمەرگەی وەکو میلیشیا خستوتە سەر شانۆکان و وەتەنانەت ئەگەر بێت و ڕۆژێک سەدریەك یا سەدر دەسەڵاتی تەواوی بکەوێتە دەست لە عێراقا هیچ بە هینی نازانم بە دووری نازانم ئەگەر بێت و تەنانەت پرۆگرامی هەڵوەشانەوەی حکوومەتی هەرێمی کوردستانیشی هەبێت بەڵام ئەوەی کە لە عێراقا ڕوودەدات ئەوەیە کە هەرگیز و هەرگیز لە هەلو هەلومەرجەی کە ئێستا هەمانە تا ئەو هەلومەرجەی کە مابێ و پێشم وایە بەلای کەمەوە لە دا تا 20 ساڵی داهاتوە ئەم هەلومەرجە هەر ئەمێنێ ئەوەیە کە ڕێگا نادات هەلومەرجە بابەتێکە ڕێگا نادات نە سەدر نە مالیکی نە هیچ ئەکتەرێکی تر بتوانێت مۆنۆپۆلی هێزەکانی پەیوەندی هێز بکات لە عێراقا پەیوەندی هێز نازانم وەکو پێویست ئەگات بە جەنابەتی یان نا بۆیە گریمانەی ئەوەی کە سەدر خۆی حکوومەت دروست بکات و سەدر بتوانێت ستراتیژیەتی خۆی لە عێراقا جێبەجێ بکات گریمانەیەکی لاوازە هەر وەکو لاوازە بۆ هەموو ئەکتەرەکانی تریش بە کورتی سوپاس دەکەم سەبارەت بەو سێ سەرۆکایەتێکە کە ئێستا دکتۆر بەرهەم و کازمی و حەلبوسی هەموویان چانسیان هەیە ببنەوە لە شوێنی خۆیان بمێننەوە ئەزانی چۆن لە عێراقا ئەوەی کە هەر بە کورتی وەڵامی جەنابت بدەمەوە ئەوەی کە ئەمڕۆ مومکینە ئەکرێ سبێنێ گۆڕانکاری بەسەرا بێت ڕاستە جەنابی سەرۆک کۆمار و جەنابی سەرۆک وەزیران و جەنابی سەرۆکی پەرلەمان شانسی زۆر زۆریان هەیە بۆ ئەوەی هەریەکیان پۆستەکەی خۆی وەربگرێتەوە بەڵام ئەوەش ئەزانین کە هەریەکێک لەو پۆستانە مەحکوومن بە کۆمەڵێک هەلومەرجی دانوستان لەسەر کۆمەڵێک بابەتی جیاواز کە بە تەنها عێراقیەکان دەستنیشانی ناکەن ئەمریکیەکان قسەی خۆیان هەیە ئێرانیەکان قسەی خۆیان هەیە وڵاتانی عەرەبی قسەیان خۆیان هەیە بەڵام ئەوەش ڕاستە لە کۆتاییە هەلومەرجە لۆکاڵەکان ئەتوانن زۆر زۆر شت بگۆڕن بۆیە ئەوەی کە ئایا شانسی ئەوان هەیە هەر یەکێ پۆستی خۆی وەربگرێتەوە بەڵێ شانسی خۆی هەیە ئایا یەکلایی بۆتەوە تا ئەم چرکەساتە بەڕێستان و من پێکەوە قسەکەین نەخێر بە هیچ شێوەیەک یەکلایی نەبووتەوە بۆ هیچ شتێک لەو ئاسێ ئەکتەرەی کە ناوت بێت باشە دوا پرسیارم زۆر بە کوردی لە سەبارەت بە دۆخی هەرێم کە لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئابوریەوە چەخی بەستووە ئابوریەکەی باش نییە بڵێن یەکگرتنەوەی هێزەکان نییە لەبەردەم چی داین لە دوای ئەو هەموو ئاڵۆزیەکە لە عێراقەیە بە کورتی بە سوپاس دەکەم
بکورتی حسب به بیباکی که زور اکم لنیو حزب سیاسی کانی هریم کردستان او بیباکی لچپی چپ و با راستی راست لناسیونالیست کان و با دیموکرات خواست کان لعلمانی کان و با اسلامی کان جورک لبیباکی هیا لسر دوخی هریم پیم وای است لحمو کاتک زیادر هریم کردستان پیوستی با کودنگی کی نشتمانی هیا پیوستی با ڕێکەوتنێک هەیە لەسەر ئەوەی بەرژەوەندی نیشتیمانەکانی هەرێمی کوردستان بریتین لە چی بۆ ئەوەی کە لەسەر ئەوە ڕێکەوتن انطلاقاً لەوە بڕۆن لەگەڵ دەرەوە دانیشتان بکەن بەبێ ڕێکەوتنی هێزە کوردستانەکان بەبێ چوونە دەرەوە لەو بێباکیە لە بەرامبەر هەرێمی کوردستان و لە بەرامبەر کۆمەڵگای کوردستانیە پێم وایە گرفتەکانی هەرێمی کوردستان زۆرتر ئەبن و کەمتر نابن گفتە ناوخۆی نیە گەندەڵی و نەعادالەتەکە نیە کە ئەو بۆتەوە کارێکی کۆدەنگەکە دروست نەبێ ئەزانی چۆن ئەگەر هەرێمی کوردستان لە بیرمان نەچێ بەشێکە لە عێراق وانییە هەرێمی کوردستان بەشێک نییە لە بەریتانیا یا فەرەنسا و ئەوەی کە لە عێراقا ڕوودەدا ڕاستەوخۆ کارایی دائەنی بەسەر هەرێمی کوردستانەوە و ئەوەی لە هەرێمی کوردستان ڕوودەدا ڕاستەوخۆ کارایی دائەنی بەسەر عێراقەوە بۆ وەڵامدانەوەی پرسیارەکەت بێهودە نییە کە لە 2003 هەتاوەکو 2021 عێراق بە هەرێمی کوردستانیشەوە بە پێی هەموو ستاندارتەکان لە ڕیزی هەرە پێشی پێشەوەی ئەو بیست دەوڵەتە هەرە گەندەڵەیە کە لەسەر لە کەونە بوونیان هەیە لیستێکمان هەیە بە ناوی لیستە بیست دەوڵەتە هەرە گەندەڵە عێراق و هەرێمی کوردستانیش بەشێکە بۆیە بەقەستەی بەڵێ هەرێمی کوردستان پێویستی بە ڕیفۆرمکردنی نەک تەنها سیستمی ئابووری بەڵکو سیستمی سیاسی و سیستمی کۆمەڵاتی و سیستمی کولتوریشە زۆر سوپاس بۆ بڕێز دکتۆر عادل باخەوان سەرۆکی بەشی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ئینستیتوتی فەرەنسی کە لە پاریسەوە لەگەڵ ماوی سوپاسی ئامادەبوون دەکەین سوپاس بۆ ئەوێ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ